Temaşevanên hêja êvar baş hefte bi dema stûdyoyên Rûdawê îro duyê meha nehan e destpêka heftê ye şemî ye dilbixwîn dara me bulteneke nûçeyên ji we re pêşkêş dikim destpêkê ser nûçe. Droneke Tirkiyê otomobîleke ji cureyê Jeep li ser riya Dêrîk Girkê Legê bombebaran kir. Hemû kesên ku tê de bûn canê xwe ji dest dan. HSD got çekdarên ku li Dêrezorê şerê wan dikin Tirkiye û hikûmeta Sûriyê piştgiriya wan dike û ew rê nadin ew çekdar bi ser kevin û Amerîka jî dibêje pêwîst e aramî were parastin. Piştî çar mehan ji qutkirinê careke din ava Elok hate berdan, av gihîşte Hesekê. Heta niha nêzîkî milyonek kes li parêzgeha Hesekê ji ava paqij bêpar mabûn. Dîmenên taybet ji me re ji Şamê hatin. Dîmenên Kurdekî ji Efrînê bi navê Sebrî Henan in. Ev sî sal in li meydana nexweşxaneya Ibn Nefîs li ser erebokê çay û qehweyê difiroşe û rojê kêmî dolarekî qezenc dike û nikare nexweşiya xwe ya pençeşêrê derman bike. Reja çarşambê kêrî ciraetê xwe milyonek û nîvek bi cile xwe firotim û pirtê xwe firotim tiştê xwe firot biçû ciraetê xwe anî. Termê wezîrekî Sûrî yê berê û balyozê Sûriyê li Îspanê û Vatîkan li Kanada di nava daristanan de hate dîtin û heta niha nayê zanîn sedema mirina wî çi ye. Bo yekem car Festîvala Payîz li Hewlêrê birêve diçe. 122 kompanî ji deh welatan tê de beşdar in. Yek ji wan welatan Sûriye ye ku bi du kompaniye beşdar in, her du jî ji Helebê ne. Li Kerkûkê xwepêşandan heye temaşevanên hêja em jî romala wê xwepêşandanê dikin. Ev çend roj in alîgirên heşta şebî li pêşiya bargeha fermandariya operasyonan grev û xwepêşandanan dikin. Berê ew bargeh ya Partiya Demokrata Kurdistanê bû. Xwepêşandarên Ereb û Tirkmen ên alîgirên heşta şebî riya di navbera Kerkûk û Hewlêrê de girtin û xwestin Partiya Demokrata Kurdistanê, pdk, vegere bargeha xwe ya Kerkûkê ku niha bûye bargeha fermandariya operasyonan. Xwepêşanderên Kurd îro li dijî girtina riya di navbera Hewlêr û Kerkûkê de û ji aliyê alîgirên Heşda Şebî ve Kurd daketine xwepêşandanan, daketine kolanan. Hûn dibînin ev dîmenên xwepêşandanan in. Gelek caran alîgirên Heşda Şebî û Kurd jî gelekî nêzîkî hev bûn. Alîgirên Heşda Şebî dema ku dibêjim Ereb û ku Tirkmenên yan jî beşek ji Ereb û Tirkmenên ku li Kerkûkê dimînin ew Kurdan rû bi rû hev bûn, alozî derketin. Polîsan çi kirin? Polîsên ku li Kerkûkê dimînin, polîsên Iraqê Kurd gulebaran kirin, teqe kirin û hejmarek xwepêşanderên Kurd jî birîndar bûn. Kameraya Rûdawê jî li wê derê bû. Me dîmenên xwepêşandanan ev ê ku hûn li ser ekranên Rûdawê dibînin. Dîmenên bi kameraya Rûdawê hatine girtin. Dîmenên xwepêşanderên Kurd in li dijî neheqiya ku li wan tê kirin, li dijî girtina riya di navbera Hewlêr û Kerkûkê de ye. Herdî Muhammed peyamnêrê me ku li wê derê ye bi riya telefonê li gel min e. Herdî rewşa herî dawiyê çi ye li Kerkûkê? Belê dilbexwîn diyara yani دەتوانم بڵێم دۆخەکە گەیشتۆتەوەی کەوا ئێستا خۆپیشاندانەکان پەرش و بڵاو بوونەتەوە بەێ ینی چ خۆپیشاندەرانی کورد لە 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 شوێنی خۆیان تا ڕادەیەک هێزە سەربازیەکان بە گوشاری هێز و تەقەکردن دووریان خستنەوە و چ خۆپیشاندەرانی لایەنی عەربی و تورکمانی ئەوانش بە هەمان شێوە ینی بەهۆی ئەوەی کە خۆپیشاندەرانی کورد لێیان نزیک بوونەوە ئیدی ئەوانە شوێنی خۆپیشاندانەکەیان چۆڵ کرد ئێستا شوێنی خۆپیشاندانی کورد زیاتر دەکەوێتە دەروازەی ڕەحیماوە لە سەر ترافیک لایتی ڕەحیماوەیە و ینی ئەتوانم بڵێم یاڵا محەممەد و خۆپیشاندەرانی عەرەب و تورکمانش بەشێکان لە نزیک خێوەتەکان ماون بەڵام تا بێ لای کوڕێ. و تا دێ یعنی توانم بڵێم ژمارەیان کەم دەبێتەوە. ئەوەی کە هەیە سەبارەت بە دۆخی قوربانیەکان یاخود ئەوانەی کە فیشەکیان بەرکەوتووە لە شوێنی خۆپیشاندانەکە کە ژمارەیەک گەنجی کورد بێگومان فیشەکیان بەرکەوتبوو و بریندار بوون بەهۆی تەقەکردنەوە ناو تەقانە بەشێکی بە ئاراستەی لە نێو خۆپیشاندەرەکانەوە یانی دەکرا بەڵام بەشێکی لە ینی دەکرا بەڵام بەشێکی لە ئاراستەی ئاراستەی سەربازەکانەوە دەکرا. کاکە ئەگەر وەرم گرن بە وێنە التلقى هەردینا ئەم تا باوەیەکی زیندی دەبینم. بێژە کەرەم. بەڵێ دل بەخوێن ئەگەر گوێت لە منە من ئێستا ئێستا لەو شوێنەم کەوا خۆپشاندانی کوردی لێ جێگیر بووە وە گوتم دەروازە و ترافیک لایتی ڕەحیماوەیە ژمارەیەکی زۆر لە گەنج و خەڵکی کورد لێرە کۆبوونەتەوە من دەمەوێت یعنی قسەی هەندێکیان بگوازمەوە بزانم ئەگەر پێم بڵێ ئەو تەقانە لە کوێوە هات بیت لێرەوە ئەو تەقانە براکەم ئەو تەقانە لای مەکتەب سیاسی پارتیەکەوەیە ئەوان هەموو مەدەنی هەموو حەشدی شەعبی حەشبی حەشدی شەعبیە و چەکدارە هێزی ئەمنیەکانە بە جل مەدەنیەوە زۆریان لەگەرە پێ شەش گەنج شەهید کراوە شەش گەنج شەهید کراوە شەشش بریندارە یعنی لەبەرچی ئەم سەرکردانەی کورد نایەنە جواب لەسەر ئەم خەڵکە ئەم خەڵکەی کوردتان کوردتان کوشت کوردتان فەوتان تکایە تکایە تکایە. چۆن دڵنیای ئەو بریندار و خۆم شەهیدانە؟ لەگەڵیانا بووم بەڵگە خۆم لە قلێ شەهیدێک یەکێکتان ڤیدیۆی لابوو تخوا گەر ئەو خۆم ڤیدیۆیەی خۆم بینی. خۆم بەدەست خۆم بریندارێکم کرا با ماتۆر بردیان بۆ مستەشفا ئەو ڤیدیۆیەی بێنی یەک تکایە دەقە. کا کا ئەندام پەرلەمانەکانمان کا کورد کا سەرکردەکان ئەمە یەکێ لە بریندارەکانە ئەمە لەتە خۆمەوە شەهید کرا لەتە خۆمەوە ئەو گەنجە شەهید کرا. ئەمە کوێ بوو ئەم شوێنە کوێ بوو؟ بەس ڕووی کە کامێراکە عەزیز. لای پەیکەرەکەی لای پەیکەرەکە. دل بەخوین ئەمە وێنەی یەکێک لە بەس ببینم ببینم بریندارەکان کە فیشەکی بەرکەوتووە. کامێرامان شەهید کرا چوار دوو گەنجتر لێرە شەهید کرا دانێتر لەوێ شەهید کرا شەشش بریندارە شەش بریندارە سەرکردەکان کورد وەرە واز لە مزایدە بێنن بە کورد فرۆشتنەوە واز لە کورد کەرکوک بێنن کورد کەرکوکتان کوشت کورد کەرکوک فەوتا بە قورعان فەوتا کەڵکی مویاز وەختی مزایدە نییە بە کورد کەرکوکە تە کەرکوک تەحەمول ئەم وەزعە ناکا تکاتان لێکەم بۆ کاک بەڵێ ئێستا گەیشتۆتە چی دۆخەکە؟ وەڵایی دۆخەکە زۆر خراپە شەهیدی تێکەوت برینداری تێکەوت ئەگەر بێت و وەزعەکە وا بێ بەڕاستی سەرکردایەتی کورد نەیاتە سەر خەت بەڕاستی خەڵکی ڕەحیماوە و هەموو کوردی کەرکوک هەڵوێستی توندتر و هەڵوێستی دیکەیان نەبێ چونکە ئەمە قبوڵ ناکرێ ئێمە نەماندیوە بەرد بەرامبەر سیلاح هەمویان چەکدارن ئەو ئەو عارەبانەی کەوا لە عەرەفەوە هاتن ما سیلاحیان پێ نەبوو هەمویان ڕایان کرد بە شەڕەبەر بە شەڕ کەوتینە ناو یەکتری هەمویان ڕایان کرد ئەمانەی ئێرە هەمووی هێزەکە خۆی تەقاکە بە دزداشەی لەبەرە لە بن دزداشەکەوە دەمانچەی دەرکردووە تەقی کردووە هەموویان چەکدارن. گشتی بە جل مەدەنیەوە گشتی بە جل حەشدەوە سیلاحیان پێیە گشتیان گشتیان. دوای ئەوە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی کەرکوک چ ڕوویەکیان لێ دێنە ناو خەڵکە داوای دەنگ لە خەڵک ئەکەن. کورد ئەم دوو حیزبە داوای دەنگ لە خەڵکی کەرکوک ئەکا بە چ ڕوویەکەوە کەمێ وەرن حەیا پەیا بکەنەوە تکاتان لێکەین وەرنە جواب واللە کورد کەرکوک مرد ئێستا لە بەلاش لە بەلاش ئەو چوار گەنجە بۆ شەهید کران مناڵیان هەتیو کرا دایکیان جەرگی سوتا یەعنی لە بەلاش لەسەر چی لەبەر بەس مزایەدەی بەین حزبەکان و بەغایە واللە کە عارەب یەک کوردێ لێی بدا هەموو عارەب عێراق پانزە محافەزەی عێراق هەموو یەک ئەگرێ بەس ئەمە ناکا ئەمە شیعەیە ئەمە سونەیە بە ملیارەها شەهیدیان لە یەک کوشتووە عارەب لە ناو یەک شیعە و سونە لە زدی کورد یەک ئەگرن بەس کورد دوو حزبە دوو حزبە چوار نەفەری ناتوانین پشت یەکتری بگرین ئەم عارەبانە لە ناو بەرین واللە واللە بەس کورد. بەڕاستی یەک گلەی یەکش لە زۆربەی خەڵکی شۆراو نا بەڵام لە هەندێکی کەسیان نەهاتوون بۆویە بەڕاستی ئەبوایە کورد ژین هەموو شارە شۆڕیجە مەنتیقە کوردیەکان سکان ئازادی ئەبوایە هەمووی بهاتایە بەڵام کەسی ناتووە کورد وەکو کورد پارتی و یەکێتی ناخوا وەکو کورد هەمووتان وا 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 بنێو کاک یەکێکی خۆم و خۆ پێش پێش بوو نە یەکێتی خۆ نە پارتی ئەنە شاخەوان خۆ نە کاک ئاسۆ یەک کەسی خۆ نەبوو من خۆم شەهیدمان داوە خۆ یەکێتی یەکێتی شەهیدمان داوە بەڵام تەواو بەس تاکەی ئێمە خۆمان هەموومان یەکێتین بەڵام تەواو لەم لەم داخەیەوە من هیچ نیم لەم داخەیەوە هیچ نیم لەبەرەوەی خوێنەوە تەفسیریکە ئەوە تاوە خوێن ئەوە زگم وەڵا لەم لەم تاقەیەوە هیچ نیم هیچ نیم وەڵا حاشا هیچ نیم شیعی بم لەوە باشترە کاک شاخەوان کوا کاک ئاسۆ کوا ئەلێ وەرە واواکەوە تا کوا دەم لە کوا کاکە دێڵە کوا خوا بێ بە خوا ڕاوە ڕاوە عەرەبێکی. ڕووتی دە بابەتی مەعقولە مەعقولە عەرەبێکی بابەتی مناڵ مناڵی دۆنێکەیە مناڵی دۆنێکەیە مناڵی دۆنێکەیە بێ بێ پێشمەرگە بە بەر بەرد بدا یان پێشمەرگە بەر بەر تێڵان بکەن چۆن چۆن بە کورد بدا یان چۆن بە کاک مەسعود بدا بۆ کاک کاک مەسعود چی کردووە لێیان کاک مەسعود داچی سەریانە ئەی باش یەکێتی وا ئاونە ئازایە لەناو لەناو تۆڕە کۆمەڵایەتانەکانە قسە بە قسە قسە بە قسە قسە بە هەموویانە قسە بە هەموویانە من وا من من بەعس حزب ناکەم بەس بەعس بەعس کوردە ئاخر من چیرم لەم شارە حالیەن یەکێتیە لەم شارە حالیەن یەکێتیە باشە تۆ ئێستا باسی وەزعەکەم بۆ بکە واز لە حزبایەتی وەزعەکە چی بێت بلم وەزعەکە ئەوەتانە شڵۆق ئەوەتانە فەرموو شەهیدمان داوە بریندارمان داوە حەتا کەی حەتا کەی ئاو بمێنین داوا لە سەرۆک بارزانی دەکەین بە زووترین کات بگاتە هانای خەڵکی کەرکوک داوا لە سەرۆک بارزانی دەکەین خاوەنی ڕاستەقینەی کەرکوک لەسەر تەنها سەرۆک بارزانیە کاکە. ئامادەین بە خێری خۆمان بجەنگین. ئەمە شوێنی خۆپیشاندانەکەی لە ترافیک لایتی ڕەحیماوە وەک پێشترش باسم کرد ئەنی ئەتوانم بڵێم ئەو خۆپیشاندانە منەزەمە یاخود ئەو خۆپیشاندان ڕێکخراوەی لە سەرەتای هەبوو دل بەخوین ئێستا بەهۆی ئەو تەقەکردن و ئەو زیانە قوربانیان ئەو زیانانەی کە هەبوو با چەند کەسێک بریندار بوو چەند کەسێک وەک پێشترش باسم کرد شەهید بوون بەوەی تەقەی ینی تەقەی نەناسراوە تەقە لە هەندێک شوێنی جیاجیاوە ئاراستەیان کراوە بێگومان زۆرێک لە پەرت و بڵاوی بە هەردی خۆپیشاندان و بە هەردی دەستەوە بەری هەردی نا خۆپێشاندەرێن کورد هەردی دەنگی مدبیسی زانم دەردۆرە تە قەربەلغە خۆپێشاندەرێن کورد نها لە کودەر یانی خۆپێشاندان بێهتر لە کودەرێ بەردەوام دکن لە کەرکوکی لە کودەرە کەرکوکی. دروست لە دەروازەی ڕەحیماوان ژمارەیەک گەنج کۆبوونەتەوە هەندێکیان لە سەر جوسایدی عەرەفەن کە ینی پێشتر هەندێک لە خۆپشاندانی لایەنگرانی عەرەب و تورکمانی لێبوون ینی ئەوان زیاتر بەو شوێنەیە ڕۆشتون کە ینی پێشتر خۆپشاندانەکانی لێبوو کە ڕێگاکانی تێدا داخرابوو کاتێک کە خەڵک داواکاری لە سەرەتای ئەو بوو کە ڕێگاکان بکرێتەوە بەڵام لەگەڵ ئەوەیە بەدەم داواکاریەکانیان نەهاتن هەرچەنە فەرماندەی پۆلیسی کەرکک بەڵێنی پێدان کە لەما ماوەی چەند ڕۆژی داهاتوو ینی ئەو ڕێگایانە دەکرێتەوە بەڵام خەڵک پێداگر بوو لەسەرەوەی کە دەبێ خۆیان بە ئاراستەی شوێنی خۆپشاندانی لایەنگرانی عەرەب و تورکمان بڕۆن و خۆیان هەوڵدەن بە گوشار ئەم ئەم ڕێگایانیان پێ بکەنەوە لە سەرەتای ئەم دۆخە وەک پێشتر باسم کرد لە لە شەش ڕۆژی ڕابردوو کاتێک کە خۆپیشاندانی لایەنگرانی عەرەب و تورکمان لێرە دروست بوو لە بەردەم فەرماندەی ئۆپراسیۆنەکان لەسەر ڕێگای کەرکوک هەولێر بە دروستی لە دەروازەی کەرکوک لە نزیک گەڕەکی شۆراو ئیدی بەشێکی زۆر لە ڕێگا سەرەکیەکان داخران داخستنی ڕێگاکان پەکی هاتوچۆی خستبوو یعنی زیانێکی زۆری بە خەڵک گەیان بە تایبەت بە گەڕەکە کوردیەکان خەڵک هەم کۆڵانەکانیان تێکچوون هەم ئەو کەسانەی کە هاتچۆی یعنی هاتچۆی ناوچەکەیان دەکرد کەوتبوون زەحمەتەوە تاوەکو دەگەیشتنە ئەو شوێنەی کە ئامانجیان بوو. هیچ هەردی هیچ لە کەرکوکێ چوون و هاتن قەدەخەیە چوون و هاتنی هاتیە ڕاگەهاندن یان چوون و هاتن سەربەستە لە جێهێک و خۆپێشاندان لێ چێ بوونە یانی بەڵێ بێگومان هێزامیەکان لە هەوڵی ئەوەیان من من دل بەخوێن من لەبەرەوەی بەڕاستی زۆر سەرقاڵی ئەو ڕاستەوخۆیانم تا ئێستا لەگەڵ هیچ لایەنێکی ئەمنی قسەم نەکردووە سەبارەت بەوەی ینی قەدەغەی هاتووە ڕاگەیەنراوە یان نا بەڵام بەپێی زانیاری کە دەستم کەوت هەوڵ دەدرێت کۆنترۆڵی نێو گەڕەک و ینی شوێنە جیاجیاکانی کەرکوک بکرێت بۆیە یعنی هێزامنیەکان داوا لە خەڵک دەکەن خەڵک نەیاتە دەرەوە خەڵک بچێتە نێو ماڵەکانی خۆیان زیاتر ئەم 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 کێشانە کەوتونەتە باکووری شارەکەوە ئەو باکووری شارەکە ئەو شوێنانەیە کە ناوچەی کوردین لە کەرکوک خۆپیشاندان هەر لێرە هەبووە و هەر لێرەش گرژی و ئاڵۆزیەکە دروست بووە. هەردی نال گۆر زانیاریên ku tora medyayê Rûdawê bi dest xistine weke ku li ser ekranê Rûdawê jî diçin polîsan li li Kerkûkê çûn û hatin qedexe kir. Yanî êdî çûn û hatina xelkê di nava xelk di nava bajêr de qedexe kirine li gor ku polîs dibêjin kesek hatiye kuştin û danzdeh kes jî birîndar bûne. Ev zanyariyên ku niha me bi dest xwe ve anîne yani yekî jiyana xwe ji dest daye danzdeh kes jî birîndar bûne. Her dî min xwest vê bizanibim ew Tirkmen û Erebên ku ew jî derketibûne xwepêşandanan Her di nava xwepêşandanan e yan jî belav bûn çûne çûne mala xwe? وەک پێشتر باسم کرد ئەوان بە شێوەیەکی ڕێکخراو هاتبوون بەشێکیان ئەسڵەن ینی چەکداری هەندێک لە گروپە جیاجیاکانی سەر بە حەشدی شەعبی بوون لە ماوەی ڕابردووە ینی بە ئاشکرا من خۆم سەردانم کردوون بینی و من ینی ئەوانە خەڵکی ئاسایی نەبوون هاتوون بۆ خۆپیشاندان و زۆربەشیان سەر بە لایەنە سیاسیەکان بوون بێگومان ینی بەڵام ئەو قەرەباڵغی کە لە بەیانی ئەمڕۆ دروست بوو بوو بۆی کەوا نیشانی ئەو لیژنە باڵای بەغدای بدەن و لیژنەی فەرماندەی ئۆپراسیۆنەکانی عراقی بدەن کە ئەوان ناڕازین لە دۆخی ڕادەستکردنەوەی بارەگاکانی پارتی و ناڕازین لەوەی کەوا ئەم بارەگایە کە فەرماندەی ئۆپراسیۆنەکانی تێدایە چۆڵ بکرێ بۆیە ژمارەیەکی زۆریان لێ بەڵام ئەو ژمارە زۆرە ئێستا نەماوە خەڵکێکی کەم لە شوێنی خۆپشاندانە و لە شوێنی خێوەتەکان ماون ینی دەنگۆیەوە هەبوو کە ئێستا هێزامنیەکان هەوڵدەن هەرچۆنێکە کۆتایی بە مانگرتن و خۆپشاندانی ئەوێ بێنن بۆی ئەم دۆخی کە لێرە سەری هەڵداوە زیاتر تەشەنە نەسەرێت چکی ئەگەرەکانی ڕوبڕبرەوە پێکدادان زیاتر دەبێت وە لەبەرەوەی ئێرە برینداری بەدواوە بوو ئێرە ینی شەیری بەدواوە بوو بۆیە ینی گومان دەکرێت کە زیاتر دۆخەکە تەشەنە بسێنێ بۆیە هەوڵ دەدرێ هەرچۆنێکە خۆپشاندان لە لەو شوێنێکەوە شش حەوت ڕۆژە خۆپشاندانی تێدایە کۆتایی پێ بهێنرێت. ئەو ئەو کەسێن ku tu dibêjî sivîl bûn yanî cil û bergên sivîl wan bûn lê çekdar bûn herdî yanî bi çek hatibûne nava xwepêşandan. هەر لە یەکەم ڕۆژشەوە دل بە خوێن خۆوە ئاشکرا و ڕوون بوو ڤیدیۆکانش بڵاو ببوونەوە ڤیدیۆکانش بڵاو ببوونەوە سەبارەت بەوەی کەوا یعنی خەڵکی سڤیل بوون شەکیان بەرکەوتبوو ئەگەر پێم بڵێ ئەگەر پێم بڵێ بەبێ تەشهیر بەبێ تەشهیر کێ بوو تەقەیەک ئەوان ئەوان جەماعەتی هین بلین عەرەبی سوننە جەماعە شێخەکان بوون هەمەڕەکان لەگەڵیان بوون هاتنە ناو خەڵکەوە دەمانچەی پێوایە لە خەڵکیەدا ئێمە سلمی بوون ئێمە سلمی بوون هیچشمان پێ لە خەڵکی مەدەنیە کرد پاڵپشتی و عاربە پابەتیانەی حەویجیان دەکرد تەقیان لە خەڵکی مەدەنی کاکە هەموویان ڕایان کرد هەموویان ڕایان کرد کاکە ئیمشەو ئەبێتە شەڕی کورد و عەرەب ئەگە وا بکەن چادارەکەنەوە. بەێ دبیسم دبیسم و دبینم هەردی هەردی ئەو جهێک و ئاگر ژێرات بێ کو دەرە هەردی ئەو جهێک و ئاگر ژێرات بە ئەو کو دەرە ئێرە سەر پردی ڕەحیماوەیە دەواازەی هاتنە ژوورەوەیە بەرەو نێو شاری کەرکک دروست ینی ئێرە تەنیا یەک پردی بینە لەگەڵ شوێنی خۆپشاندان و مانگرتنی لایەنە عەربی تورکمانەکان. جار جاران هەردی جار جاران ئەم دەقێت کێ بوون ئەوانەی کە تەقەیان دەکرد؟ ئەوان بوون. کێ بوو؟ حەزی شەعبیە نازانم ئێمە وەکو وەکو بێ تەفریقە وەکو بێ هیچ لایەنێک ئێمە نە فێرکراوین نە نانی کەس ئەخۆین نە منەتمان بە هیچ نانی کەسە ئێمە وەکو گەنجانی شاری کەرکوک هەموو بە غیرەتان من لە شاری گەرمیان هاتووم بۆ ئێرە سپاسی ئەم پێرا ناکەم سپاسی ئەم بەغیرەتانە ئەمەیە ئەمەیە نەیسڕیتەوە شەرەفت ناموست غیرەتت نەیسڕیتەوە. بەێ ئەف دیمەنên Kerkûkê ne hûn dizanin xwepêşandan li Kerkûkê berdewam in û peyamnêrê me Herdî Mihemed li wê derê ye. Xwepêşanderên Kurd in Tirkmen û Erebên ku cilên sivîl, cil û bergên sivîl, diştaş û keras li xwe kiribûn û daketibûne kolanan çekdar bûn, çek li gel wan hebûne û teqe li xelkê kirine. Li gor zanyariyên Tora Medyayî ya Rûdawê kesekî jiyana xwe ji dest daye, 12 kesên din jî birîndar bûne. Polîsan û heşta şebî ku li Kerkûkê ne xelkê sivîl Kurdên xwepêşander gulebaran kirine û 12 kes birîndar in, kesekî jiyana xwe ji dest daye, yek şehîd bûye. Ev dîmenên kameraya Tora Medyayî ya Rûdawê ne ji nava Kerkûkê tên ser ekranê. Belê hûn ser ekranê jî dibînin polîsên Kerkûkê ji Rûdawê re ragihandin ku kesekî jiyana xwe ji dest daye, 12 kesên din jî birîndar bûne. Romala Rûdawê berdewam dike. Belê. Ev bû mijwara romala xwepêşandanên Kerkûkê pêşkêş dikin. Dizanin ev çend roj in riya di navbera Hewlêr û Kerkûkê de hatibû girtin. Tirkmen û Erebên ku li Kerkûkê ne dest danîne ser hemû tiştên Kurdan li dijî xelkê derketin, xwepêşandan kirin, xelk gulebaran kirin. Ev jî piştre dî Kurdan nikaribûn tehemula wê yekê bikin. Xelk jî xelkê sivîl, xelkê medenî, Kurdên ku li wê derê dijîn xwediyên Kerkûkê ne, ew jî daketine xwepêşandanan. Îdî piştre hatine gulebarankirin. Di encama gulebaranê de danzdeh kes birîndar bûn, kesekî jiyana xwe ji dest da. Peyamnêrê me Herdî Muhammed li wê derê bû ji destpêka van xwepêşandanan. Herdî nerîna xelkê wergirt. Xelk dibêjin ku ew hatine gulebarankirin û Ereb û Tirkmenên ku bi cil û bergên sivîl çûbûne Kerkûkê lê çek hilgirtibûn, di bin diştaş û kirasê xwe de sîleh derdixistin û xwepêşanderên Kurd gulebaran dikirin. 12 kes birîndar bûn, kesekî jiyana xwe ji dest daye. Ev li gor daxuyaniya polîsên Kerkûkê ji bo tora medyaya Rûdawê. Herdî dibînim, herdî dengê min tê te? Deng tê herdî. Herdî dîmen diyar in lê xuya dengê min naçe. Herdî Muhammed, herdî dengê min tê te? Herdî eger dengê bêje kerem ke bêje. Bêje kerem ke. من هەر لەو شوێنەم کە ئێرە وەک وتم پێشترش وتم ئەمە دەروازەی گەڕەکی ڕەحیماوایە لە یعنی لە شوێنی هاتنە ژوورەوەی ئۆتۆمبێل بەرەو نێو سەنتەری شاری کەرکوک من مامۆستایەکی ئاینی لێرەیە دەمەوێت قسەی زیاتر لەگەڵ ئەوە بکەم بزانم مامۆستا سڵاو لێ بێ پەیامی ئەوە چییە بۆ ئەم دۆخە بۆ ئەم یعنی مامۆستا من مامۆستا ڕەحیماوە مزگەوتەکەم و مزگەوتەکەی عەرەسەکەم هەشت نۆ ڕۆژ لە ڕێیان لێمان گرتووە هەموو عالەمە چێ بە کۆڵانەکان هەموو عالەم هەرسان بووە هیچ مەجالێکمان نەماوە ژیانمان نەماوە تقریبا دە ڕۆژ دە ڕۆژ زیاترە ئەم عالەمە کابرای ناشارەزا بەناو کۆڵانەکانە ڕێمان لێ گیراوە ئەوە بۆ دە ڕۆژێت باش ئەگەر تو بدە سەرمیابگەری ڕێ بۆ لە عالەمە گریت دا حەق خۆتی ڕێگرتن ئێمە لەگەڵ ڕێگرتنا نین ئەوە دە ڕۆژە ڕێمان لێ گیراوە کۆڵان بە هەموو دەقەیە مەحاڵەکەمانە ئەم عالەمە شێ بلای مەدە مامۆستا ئەیانی شێمان بۆ بکەن داوا لە بەڕێزتان ئەکەم دەنگمان بە خەڵک بێن ئەم ڕێمان بۆ بکەنەوە ئەو ئەم ڕێیانەم عالەم گردووە خەڵک تەلەبەیە خەڵک ئیمتیحانیە خەڵک کرێکاریە خەڵک دوکاندارە. پێت وایە داخستنی ڕێگەکە وای کرد کە ئەم دۆخە ئەوها تەشەنە بسێنێ تا گەیشتە ئەوەی کە ئێستا قوربانیش بەدەوام ئەوە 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 وایان کرد ئەگەر وایان کردایە ئەوەمان ناکرد ڕێیان لە ئێمە کرد بۆیە ئەم عالەم وای کرد ئەوان سەبەبەکەین ئەگەر وایان نەکردایە خەڵک ڕێی ناگرت خەڵکی ڕەحی ماوەش بە شەرەفە و باس لەوە دەکرێت کە خەڵک هەیە یانی هەم شەهید هەیە هەم بریندارش هەیە. بەڵێ دوو شەهید و دوو بریندارمان هەیە قڕێکی لە لای مزگەوتەکەی منە قڕێکیان. باشە بەپێی زانیاریەکان کە ئێمە بە فەرمی وەرمان گرتووە شەهیدێک هەیە لەگەڵ 15 بریندار ینی خەڵک هەم بە فیشەک بریندار بووە بەهۆی دار و بەردیشەوە قسەی تو بۆ ئەو خەڵکە چییە تاوەکو یانی دۆخەکە لەوە زیاتر تەشەن نەسێنێ زیاتر کێشە خەڵکی بە شەرەفی ڕەحیماوە کەمێ خۆڕاگر بن یانی مەسەلەن کەمێ هات وشەکە هاتەوەکەین بۆ ئینشاڵڵا بیانی مدیر شوڕا بۆمان بۆمان چارەسەر کات داوا لەم گەنجە بەڕێزان ئەکەم دان بە خۆیانە بگرن وردە وردە چونکە خراپە بە خراپە حەل ناکرێت داوا لەم هەموو گەنجە بەڕێز خوێن گەرمان ئەکەم کەمێ هادی بنەوە وەسێ بچێتە ماڵی خۆی بۆ ئینشاڵڵا خوای گەورە بیانی بۆمان چارەسەر کات. قسەی تۆ چییە ئەگەر پێم بڵێی؟ وەڵا قسەی من ئەوەیە ئەبێ پارتی خۆی ئەو وەزعە بدینێ ئەوە تا بەڵام عارەب هەرچی کەسێ لەسەری دێتە جواب بەڵام کوردی ئەم شارە کەس نیە لەسەری بێتە جواب دوای ئەو مال ئەسەفش بۆ عارەب ئەو مزاری وای سەرێرای کە با زمانی داعش بیان کردایە تکریت و موسڵ و دار و بەردیان ژنەکانیانش برد داعش کەس لەسەریان ناتە جواب بەس تکایە مەیبڕە قسەکان بابە ئەمە واقعیە کاکە 2800 شەهیدمان هەیە ئەی بۆ دیفاعیان لە قواتی سپای کەر نەکرد 2500 کەسیان برد لە جەماعەتی شیعە خۆ چوار عارەب گشتی برد سەری بڕی بۆ مزایەری نەکرد. من خۆم من خۆم سوکایەتیم پێ کراوە کە کورد کە عارەب هاتە ناو کەرکوکەوە جنسەکەمان کردە دوو کەرتە دایانە دەستمەوە بەس لەبەرەی کوردم ئەوەشی بە بە پارتی قەبزە بێ با بۆکە حەب حەبس تۆپ بخوا حەب زگ تۆپ بخوا مامۆستا وەک پێشترش ینی پرسیارم کردەوە و تاکیدم کردەوە کە خەڵک گوشاری بۆ هات دۆخی خراپ بوو بۆ یان چۆی ینی زەحمەتەوە بەهۆی داخستنی ڕێگاکانەوە تا گەیشتەوە ئەم کێشەیە دروست بوو ئەی قسەی تۆ بۆ هێزە ئەمنیەکان و بۆ ینی لایەنی ئیداری ئەم شارە چییە کە بتوانن دۆخەکە کۆنترۆڵ بکەن؟ سەعات چوارم ئەم جارێکی تاکیشی ناتوو بەلامان سەعات چوارم جار دایکی ناتوو بەلامان هەموو حکومەت کوا حکومەت ئەی بۆ ئەوان هەزار کەس لەگەڵیان هەموو چەکدار و هەموو لیواکان لەگەڵیان بای مەش دوو ساڵ بۆ لەگەڵمانە بێت و کەس بێت ڕامان بەڵام عالەمە چی وەت ئەم عالەمە سادە بکات. پێت وایە ئەمە حاڵەتی نابەرامبەرە مەسەلەن کورد بێ کەس بەڵێ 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 مانەکەی خاوەنمانی خاوەنمانە بای ئێمە ئەوان چەکدارە بووین وەک ئەوان سەبر وەک ئەوان حمایەمان نەبوو بۆ وەرسێ ئەوان کە هاسێکە هەزار چەکدار لەگەڵیان وەستاوە ئێمە کە دارێکمان پێ نییە. کێ بوون ئەوانەی کە تەقەیان ئەکرد مامۆستا تۆ خۆت بینیت؟ والله بەڵێ حەبینە مەدەنیەکان بوون گشتیان چەکیان پێیە وتا هەمووش عەفو هەموو شاهیدەکان هەیە گشتیان چەکیان پێیە دوو شەهید و یانزە بریندارمان هەیە هەمووش ڕەحیماوەن. زۆر باشە دیارەوە مامۆستای ئاینی بووە خەڵکی ڕەحیماوەن. من خزم زۆر لەنەوە من قسە ناکەم بەس ئاوا باشی بێ قسە بکە کردیان عەرەب و کورد گوتیان من من گرتمیان لێ وتیان تۆ کوردی وتم بابا کوردی چی من عەرەبم لەسە وتم عەرەب خۆم وتی چی بۆ لەم جادەوە تو لە شۆ بێم وت تۆ ئەنا با بڕۆ با مۆتۆرەکە نەسێنی ئەو قسە گوا کە بیکەن بیکردیان تەفریقە کورە والله حەشەبا جوێ نەدەم باشە باشە دیارە دل بە خوێن ئەمە دوایین یعنی دۆخەکەیە کە تا ئێستاشی لەگەڵا بێت تا دێ هێزەکانی سوپای عراقی زیاتر دەیانەوێت بەرەو پێشەوە بێن خۆپشاندەرانی کورد بەرەو نێو گەڕەک و شوێنە یعنی شوێنەکانی خۆیان پاشەکشێ پێ بکەن لە سەرەتادا بێگومان بە تەخکرد بوو ئێستا کە ینی شەو تاریک بوو کە ینی ژماری خۆپشاندەرانش کەمتر بوونەتەوە خەڵک زیاتر چوونەتەوە نێو ماڵەکانی خۆیان ینی هێزامنیەکان زیاتر دەیانەوێت ینی حەسری ئەم خۆپشاندان و ناڕەزایەتیانە بکەن لە شوێنێکە تاوەکەوەی کە ینی وەک پێشترش باسم کرد دۆخەکە زیاتر لەوە تەشە نەسێنێت تەشەنە نەسێنێ هەرچەنە گەیشتەوەی کە بە فیشەکی دەزگامنیەکان شەهید لێکەوتۆتەوە برینداریش بەدواوە بووە. هەردی li gor zanyariyên herî dawiyê li gor berdevkê polîsên Kerkûkê ji Rûdawê re got berê got danzdeh kes birîndar bûne niha polîsên Kerkûkê ji Rûdawê re dibêjin heşt kes birîndar bûne û kesekî jî canê xwe ji dest daye li gor zanyariyên herî dawiyê ku berdevkê polîsan daye Rûdawê ew xelkê ku li wê derê ne herdî yanî idî wê xwepêşandanan berdewam bikin yan nikarin biçin cihên xwe nikarin biçin malên xwe rê li wan hatine girtin. خۆی دل بەخوێنە لە سەرتاشەوە کێشەکە لەوە سەری هەڵدا خەڵک یعنی هاتوچۆی لێ ژێر داخرا بوو یعنی تەنانەت هەندێ ماڵ هەیە لە هەندێ ماڵ هەیە لە گەڕەکی شۆرا و ینی لێرە لێ پێی دەوتێت پرۆژەی پاریسیتی هەر دەرگای پرۆژەکەیان داخستبوو لە نزیک های مۆڵەوە لە نزیک بەنزیخانەی شۆراوە ئەنی ڕێگاکانیان لە خەڵک داخستبوو بۆی خەڵک هاتچۆ نەکاتەوە نەچێتەوە نێو ماڵەکانی خۆیان ئەمە زەحمەتێکی زۆر زۆری بۆ خەڵک دروست کرد وای کرد کە خەڵک ینی تەشەنە بسێنێ خۆپشاندانەکە بەرە ئەوە بڕواکە ینی ناڕەزایی و نیگەرانی خەڵکی بەدواوە هات سەرەتا بڕیار درا تەنیا پەیامێک لە سەر بازاڕی رەحیماوە بگەیەنرێتە دەزگا ئەمنییەکان تا ئەوەی کەوا ینی داوا بکەن کە ئینەکە ڕێگاکە بکرێتەوە. کورد دەکەین با بێنە سەر خەت. لەگەر ڕێز داوا لە ئەو قایدەی کوردەکەی با بێتە خەت. با ڕوومانمان بۆ بێنن، دەماچەمان بۆ بێنن، فشەکمان بۆ بێنن. ئەوە مناڵمان هەیە ئێمە هیوامان نییە مناڵمان هەیە. ئێمە ئێمە مناڵمان هەیە تەقاکەی مناڵ. هەردی من tiştekî din xwest bizanibim ew xwepêşanderên Tirkmen û Ereb dûrî cihê te ne dûrî van kesên ku xwepêşandanan dikin yan nêzik in? نزیکن لە یەکەوە دل بەخوێن تەنیا وەک پێشترش باسم کرد ئێستا ینی کەمتر لە یەک کیلۆمەتر لە نێوان هەردوو لایەنە هەیە بەپێی زانیاریەکانی من ژمارەیەک هێز زیاتر لە دەوری فەرماندەی ئۆپراسیۆنەکان گرتبوونەتەوە ئەو هێزانەی کەوا لە سەرەتای دەستپێکردنی خۆپیشاندانەکەوە هەبوون ئێستا ژمارەیان زیاتر بووە لەگەڵ ئەوەی کە هێزە ئەمنیەکان ئێستا لە کەرکوک کەوتونەتە حاڵەتی ئامادەباشی تەواوە بۆی کە ئەم دۆخە کۆنترۆڵ بکەن بەڵام ئەوەی کەوا خۆپشاندەرانی کوردی نیگەران کردووە زیاتر ڕووی ینی هێزەکان بە ئاراستەی خۆپشاندانی کورد و باڕاستی ناڕزایەکانی کووردا لە کاتێکدا ینی ئەمان تەنیا داوای کردنەوەی ڕێگایان کرد تەنیا داوای لابردنی و بەربەستانیان کرد کە لەبەردەم خۆیان و لەبەردەم ڕێڕەو و لەبەردەم ماڵەکانیان هەبوو. Niha tu li dergehê Rehîmawayî li wê derê ez xwepêşandanan dibînim. Ji xeynî vî cihî tu cihekî din li Kerkûkê xwepêşandan heye? نەخێر خۆپیشاندانەکە هەر لە دەروازەی ڕەحیماوە بوو لە سەرەتاشەوە بێگومان ینی هەر لێرەوە تەشەنەی سند و هەر لێرەشەوە ژمارەیەکی گەنج کۆبوونەوە بەڵام دواتر بەرەبەرە زیادی کرد. Ev dîmenên ku em dibînin ji Kerkûkê ne, ji nava Kerkûkê ne, ji dergehê Rehîmawa peyamnêrê me Herdî Mihemed li wê derê romal dikin hûn dibînin xelk naçin, xelk dixwazin xwepêşandanên wan berdewam bibin. Ev heta niha heta niha yek li alîkî mangirtin yan jî girevgirtine Ereb û Tirkmen li ser riya Kerkûk û Hewlêrê yanî kon vedane, rê girtine, naxwazin Kurd di wê di wî derî re biçe û bê. Ev çend roj bûn ku rê girtine û ew Ereb û Tirkmenên ku li wê derê dimînin naxwazin xelk di navbera Hewlêr û Kerkûkê de biçe û bê. Li aliyê din hûn dibînin xelkê Kurd, Kurdên li Rehîmawa ku nêzîkî wê derê ne îşev derketine kolanan û dest bi xwepêşandanê kirin ji bo ku ew rêya di navbera Hewlêr û Kerkûkê de were vekirin ji ber ku Tirkmen û Ereban ew rê girtin. Êdî Kurdên ku derketine xwepêşandanan dibêjin wê rê vekin dê Tirkmen û Ereb wê rê venakin naxwazin xelkê me biçin cihên xwe li aliyê din hejmarek Ereb û Tirkmen ketine nava xelkê bi cil û bergên sivîl xelk gulebaran kirin li gora ku polîsên Kerkûkê ji Rûdawê re gotin kesekî canê xwe ji dest daye heşt kes jî birîndar bûne ev dîmenên zindî ne ji dergehê Rehîmawa ji we re tên pêşkêş kirin. Îşev hinek otomobîlên bergiriya sivîl rastî êrişê hatin. Peyam serbest, peyamnêra Tora Medyaya Rûdawê li wê derê ye. Peyam wê li gel min be û zanyarên zêdetir bide. Peyam hazir e? Peyam çi rewş li wir çawa ye peyam? Cihê ku tu lê yî. دڵبەخوێن کارمەندەکان و ئەفسەرەکان و هەروها ئۆتۆمبیلەکانیش گەڕانەوە وەک دەزانین کە دیار بوو ئەمڕۆ بەڕێککەوتبوون بۆی بچن بۆ کەربەلا هەڵبەت ئەمەی کە وەک خۆیان دەڵێن لەسەر داوای وەزارەتی ناوخۆی فیدراڵ بووە دواتر لە کەرکک ئەم هێزانە کەمانە هەمووی بەرگری شارستانی بوونە وەک دەیبینن ئەمە ئۆتۆمبیلەکانیان بوونە مێکزەمین بوونەوە هەندێک ئۆتۆمبیلی ئاکرکژێنەوە بووە کە بڕیار بووە بچێت بۆ کەربەلا ئەم تیمە بۆ ئەوەی لەوێ هاوکاری بەرگری شارستانی عراقی بکاتن و بەیەکەوە ئەو چەند ڕۆژەی کە چلەی ئیمام حوسێن بەڕێوە دەچێت لەوێ هاوشانی ئەوان ینی ڕێوڕسمەکە بە ڕێکوپێکی بڕات بەڵام لە کەرکک وەک دیارەم تیمە کوردیانە لەوێ هێرش کراوەتە سەریان لە لایەنەوانەی کە ماوەی چەند ڕۆژێکە خۆپیشاندان دەکەن و ڕێگەی هەولێر کەرککیان داخستبوو و دیارە وەک خۆیان دەڵێن تیمەکان هەڵبەت ئەوانەی کە گەڕاونەتەوە دەڵێن بە بەرد بە هەرچێک کەوتۆتە بەردەستیان هێرشیان کردۆتە سەر ئۆتۆمبیلەکان بە تایبەت مێکزەمینەکان ئەم دوودانەیە زیانی زۆری بەرکەوتووەک دەبینن بە تایبەت جامی ئۆتۆمبیلەکان کە شکاوە و هەروەها بۆنیتی ئۆتۆمبیلەکانی شوێنی چۆن بڵێ ئەوەی پێوە دیارە کە هێرش کراوەتە سەری وەک دەبینن بۆ نمونە ئێستا لە دەرگای ئەم ئۆتۆمبیلەوە زیانێکی زۆر بەر ئەم مێکزەمینانە کەوتووە و بەڵام تیمەکان سەلامەتن. ئەو دوایەوە گەڕاونەتەوە و بڕیاریشە ئێستا تاوکو نیو کاژێرێکی دیکە هەر لێرە لە نێو بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی هەولێر لێرە کۆنگرەیەکی ڕۆژنامەڤانی ئەنجام بدرێت لەلایەن وەزارەتی ناوخۆوە دەربارەی ئەوەی کە ڕووداوەکە بە وردی و درشتی چی بووە بەڵام ئەوەی کە وەک باسم کرد دە ئۆتۆمبیل بوونە کەمێک زەمین و هەروەها ئۆتۆمبیلی ئاگر کوژێنەوە بوونە بەڕێکەوتون بۆ کەرکک و لە کەرکک ئەم هێرشەیان کراوەتە سەر هەروەها ئەوە بڵێم 35 ئەفسەر و کارمەندیش لەگەڵ ئەم ئۆتۆمبیلانە بوونە واتە بڕیار بوو ئەو تیمەی کە بڕوە هەمویان چۆن بڵێ ژمارەی ئۆتۆمبیلەکان ژمارەی بەرگری شارستانی کە بڕیار بووە بڕوات بۆ کەربەلا بۆ ئەوەی لە چلەی ئیمام حوسێن لەگەڵ بەرگری شارستانی عراقی بەیەکەوە هەردوولا تیمانە ئەو ڕێوڕەسمەی کە بۆ چلەی ئیمام حوسێن بەڕێوە دەچێت لەم چەند ڕۆژەدا بتوانن کە هاوکاریان بکەن هاوکاری تیمەکانی بەرگری شارستانی عراق بکەن بەڵام لە کەرکک کە گەشتونەتەوێ لەوێ ئەم هێرش کراوەتە سەریان ئۆتۆمبیلەکانیش مێکزەمینەکان و ئۆتۆمبیلەکانی بەرگری شارستانی دیارە هەر کە داخلی کەرکک بوونەوە دەڵێن ئەم دوو ئۆتۆمبیلیان بە تایبەت لە پێشەوە بوونەوە زیانەکان بەر ئەوان کەوتووە بە دەرەجەی یەک بەڵام تیمەکان کە 35 ئەفسەری بەرگری شارستانی بوونە ئەوان هەمویان سەلامەتن وەک دەبینن ئێساوانەی لێرەشن بەشێکی زۆریان ئەو تیمانن کە گەڕاونەتەوە. و ئێمە چاوەڕێ دەکەین تاوەکو نیو کاژێری دیکە لێرە کۆنگرەی ڕۆژنامەڤانی بەر وەزارەتی ناوخۆی حکومەتی هەرێمی کوردستان لێرە بەڕێوە بچێت بۆ ئەوەی باسی وردەکاری ڕووداوەکە بکەن و و ڕاگەیاندراوی ئەوان و قسەی ئەوان بەێ پەیام gelekî gelek gelekî spas peyam serbest gel me bû li ser ekranên rûdawê jî nûçeyên bilez hene ez ê ji wan nûçeyên ji we re bînim yani Dîmenên zindî ne ev dîmenên zindî ne temaşevanên hêja Serokwezîra Iraqê Sûdanî dibêje gerege aramî li Kerkûkê hebe û nabe kesên kes kesên sivîl sîlehan rakin û her wiha daxwaz kir ku çûn û hatin li Kerkûkê were qedexekirin. Sûdanî dibêje divê em rê li pêşiya fitneya ku li Kerkûkê çêdibe rê li ber bigirin, daxwaz ji hêzên emnî kir li Kerkûkê bi rola xwe rabin û aramiyê li wê derê biparêzin, rê li ber tevlîheviyan û û tiştên ku li wir çêdibin kesên ku têkderiyê dikin rê li ber wan were girtin. Her wiha xwest ku ew kesên ku tevlîheviyê çêdikin û aramiya Kerkûkê têk didin ji aliyê hêzên emnî ve werin girtin. Ev nûçeyên ku li ser ekranê Rûdawê dibînin bi erebî hatine nivîsandin ji we re bi kurdî pêşkêş dikim. Li aliyê din dubare dikim polîsên Kerkûkê ji Rûdawê re gotin ku di vê aloziya ku niha li Kerkûkê de heye di van xwepêşandanê de kesekî canê xwe ji dest daye, heşt kes jî birîndar bûne. Dubare dikim, Serokwezîrê Iraqê daxwaz kir ku xelk çekan hilnegire û hêzên emnî bikaribin dest deynin ser aramiya wê derê û çûn û hatin were qedexekirin li nava Kerkûkê. Ev daxwazên Serokwezîrê Iraqê Muhammed Şiya El Sudanî ne. Ev jî dîmenên zindî ne temaşevanên hêja ji Kerkûkê ji we re tên pêşkêşkirin. Ev kolaneke Kerkûkê ye, xwepêşandan li wê derê çêbûbûn, xwepêşanderên Kurd li wir bûn. Belê. Hîn 100% ne diyar e kengî wê qedexeya çûn û hatin were cîbicîkirin yanî saet çend wê were cîbicîkirin. Herdî Mihemed li gel min e. Herdî dibînim. Herdî di vê navberê de çi li cem te çi tiştî nû çêbû? Belê. دلبەخوێن تا دێ ئەنی دۆخەکە ئەتوانم بڵێم کەمێک ئەهوەتر دەبێتەوە لەبەرەوەی ئەو خۆپشاندان و ڕوبڕبوونەوە ڕاستەوخۆی کە کاژێرێک لەمەو بەر هەبوو هەر لەم شوێنی کە منی لێوەساوم ئێستا ئەوە نەماوە تەنیا هەندێک گەنج لەو پێشەوە وەساون لە بەرامبەر و هەمەرانەی سوپای عراق و لەو دیوی ئەوانیشەوە خۆپشاندەرانی لایەنگرانی سەر بە لایەنە عەربی و تورکمانەکان هەن لە ئاسمان کۆپتەر دەسوڕێتەوە دیارە لە دوای بڵاوکردنەوەی ینی ڕاگەنراوێک لەلایەن سەرۆک وەزیرانی عراقەوە فەرماندەی هێزە چەکدارەکان بۆی کە خۆپشان ینی بۆی کە قەدەغەی هاتوچۆ لە کەرکک ڕابگەیەنرێت ئێستا بە بەردەوامی کۆپتەر بە ئاسمان دەسوڕێتەوە هێزە ئەمنیەکان لە کەرکک کەوتونەتە حاڵەتی ئامادە باشی سەوی کە تۆ دەبینی کۆپتەرە بەسەر ئاسمانی گەڕەکی ڕەحیماوە دەسوڕێتەوە و هێزێکی زۆر زیاتری سوپای عێراق و هێزێکی زیاتری سەر بە هێزەکانی عەسایبی ئەهلی حەق و هێزەکانی دیکەی حەشد شەعبی هاتوونەتە بەردەم فەرماندەی ئۆپراسیۆنەکان هێزی پۆلیس لە چواردەوری گەڕەکی ڕەحیماوە بڵاو بوونەتەوە و دۆخەکە زیاتر بۆ ئەوەیە کە کۆنترۆڵ بکرێت بۆ یەکەوە یعنی کۆتایی بۆ بۆ دۆخە ئاڵۆزە بهێنرێت کە لە سەرەتایە سەری هەڵدا بەڵام ئەوەی کە هەیە ینی لێکەوتەی قوربانی کە بەهۆی ڕووداوەکەوە دروست بوو وای کرد کە ینی خەڵک زیاتر ئەتوانم بڵێم بهەژێن بەم دۆخەوە لەوەی کە خەڵک پێشتر باسییان لەوە دەکرد ڕێگەیان لە داخراوە خەڵک باسییان لەوە دەکرد کە دۆخێکی نەخوازراویان بۆ دروستکراوە بەڵام ئێستا قوربانیشی بەدواداهات ینی گومانەکانش زیاتر لەوەیە لەنێو ئەو خۆپشاندەرانی کە سەر بەلایەنە عربی و تورکمانەکان هەر لەوانەوە تەقەکراوە بە ئاراستەی ئەنی خۆپشاندەرانی کورد هەرچەنە بێگومان من بە چاوی خۆم بە چاوی کامێراکەش ئێمە وێنەمان گرتووە سەربازیش ینی ڕووی ینی چەکەکەی کردوەتە خۆپشاندەرانی کورد بەڵام زیاتر تەقەی ڕاستەوخۆ کە بە ئاراستەی خۆپشاندەر کراوە لە نێو خۆپشاندەرانی لایەنە عەرەبی و تورکمانەکانەوە بێگومان بە قسەی خەڵک و بە قسەی شایەت حاڵان کە لە شوێنی ڕووداوەکە بوونە. پێشترش باسم کرد من لە دەروازەی گەڕەکی ڕەحیماوەم ڕێگاکان زۆربەی بەم جۆرە داخراون ئاچۆی ئۆتۆمبیل تا ڕادەیەکی زۆر. ینی ئاستەم بووە لەگەڵ ئەوەی قەدەغەی هاتوچۆش ڕاگەیەنراوە بەڵام ژمارەیەکی زۆر کەمی هێزی ئەمنی لەم لەم شوێنانە دەبینێت کە هێز ینی خۆپشاندانی لایەنگرانی کوردی لێ زیاتر هێزە ئەمنیەکان بە چواردەوری گەڕەکی ڕەحیماوە بڵاو بوونەتەوە هێزە سەربازیەکانیش هەر لە دەروازەکەیان لە پردی هاتنە ژوورەوە بەرەو گەڕەکی ڕەحیماوە زیاتر لەسەر پردەکەیە کۆنتۆڵی ئەوەیان کردووە ئەو خێوەتانەی کە سەر بە خۆپشاندان و مانگرتنی لایەنگرانی عەرەب و تورکمان بوو هەر لە شوێنی خۆیان ماون ینی یەچەنە ژمارەی خێوەتەکان و ژمارەی خۆپشاندەرانی ئەوان مانگرتوانیان ئێجگار کەمەوە بووە بەڵام هەر لە شوێنی خۆیان ماون هەندێک لە خێوەتەکان واتە ڕێگاکە هەر بە داخراوی ماوەتەوە ئێستا ئێستا. ڕەوشە برینداران چییە؟ هەردی ینی بەری نها پۆلیسان گوتبوو دازدە بریندار نها دەبێژن هەشت بریندار هەنە رەوشە وان تو ئاگاداری رەوشە وانی لە کو دەرێ تێن دەرمان کرن؟ بەڵێ ڕەنگە ئەوەی پۆلیس کە دەیڵێ زیاتر ینی ئەو بریندارابن بریندارانە بن کە بە فیشەک بریندار بوونەوەتە فیشەکی وەگوتم پێشترش وتم لە ئاڕاستە و شوێنی نادیارەوە هاتووە و ینی تەقەی بەڕوا کردوون زیاتر لەوانەیە پەیوەست بێ بۆ بریندارانەوە کە دەڵێن هەش بریندار ئەگینا ژمارەی بریندار زۆر زیاترن لەو ژمارەی بێگومان ئەوانەی کەوا بەبەر بریندار بوونە ئەوانەی کەوا داریان بەرکەوتووە ئەوانەی کەوا لە سەرەتای خۆپشاندانەکەەوە کە نزیک بوون لە خۆپشاندەرانی عەرەب و لایەنە عەرەب و تورکمانەکان ینی ئەوان هەندێکیان کەوتنە نزیکیانەوە لەلایەن ئەو خۆپشاندەرانەوە هێرشیان کرایە سەر ینی ژمارەی بریندارەکان ڕەنگە ئەگەر من بڵێم ئەوەی کە بە دار و بە بەرد و بە شتی کە بریندار بۆ زۆر زیاتر لەو ژمارەیەکەوە پۆلیس دەیدرکێنێ و پۆلیس بە فەرمی بڵاوی کردوێتەوە. هەردی ئەو کەسێک و ژیانە خوش دەستایە تەقەکردنێدا ناوێ وی هەردی محەممەد هەردی ناوێ وی هەوکار عەبدوڵڵا هەردی بەرێژی ئەو گەل تەبوو گەل وی ئاخفی بووی جوانێک کو هاتیە کوشتن ژیانە خوش دەستای شەهید بووە هەوکار عەبدوڵڵا ناوێ وی بەری نها بە هەفکارێ من بە هەردی محەممەد را ئاخفی بوو ڕووداوێ را ئاخفی بوو ئەم بە هەڤرە تەماشا بکەن کا هەوکار وێ دەمێ ji هەردی محەممەد را چ گوتبوو. من ماڵم لە عەرەفەیە خۆ دەزانی هەموو جارەکە دێم بۆ جامان من لێو هاتمەوە کوردێک ناتومە دیفاع لە پارتی و لە یەکێتی بکەم هاتومە هەڵوێستێکم بەبێ بەڕاستی من لێرە داوا لە قیادە کوردیەکان ئەکەم بەڕێز کاک شاخەوان بەڕێز کاک ئاسۆ پەیامێک پێشکەش کەن ئەم خەڵکە تۆزێ ئارام کەنەوە وا بڕوا شەڕی تایفی دروستە بێ بۆیە من دووبارە سێبارە عنی هەموو دنیا بۆ هەموو دنیا ئیسپاتی کرد کە کورد کەرکوک شاری کوردستانە لەبەرەی کەرکوک تورکمان و عربا تێکردن بەڵام کورد بەیشێ هەوڵەدا ئارامی پارێزیە بەڵام وەتەکان تێکداوە. بەلی ئەو هەوکار عەبدوڵڵا بوو ئەو کەسێک و di xwepêşandana îro de canê xwe ji dest dabû ji Rûdawê re diaxivî. Ev jî helîkoptereke hêzên Iraqî ye li ser ezmanê Kerkûkê difire û xwepêşandan heta niha berdewam in lê weke berê gurbûna wan xwepêşandanan nemaye. Ev jî dîmenên zindî ne yê taxa Rehîmawa li Kerkûkê ku xwepêşandana herî mezin li wê derê çêbûye dibêjim dubare dikim di xwepêşandana de li gor ku polîs dibêjin lê herdî dibêje hejmara wan ji heştan zêdetir e polîsan berî niha ji me re gotibûn 12 kes birîndar bûne piştre gotin heşt kes birîndar bûne lê hevkarê min herdî got Hejmara birîndaran ji heşt kesan zêdetir e, kesek şehîd دێنە نێو گەڕەکانەوە دەیانەوێ معنی کۆتایی بەو خۆپشاندان و مانگرتن و ناڕەزایە بێنن خۆپشاندان و ماگرتن و ناڕەزایە بێنن کە لە ینی لە سەرەتای سەرهەڵدانی ئەم خۆپشاندانەوە هەبوو هێزێکی زۆر ئەوەی کە من دەیبینم بە ئاڕاستەی نێو گەڕەکی ڕەحیماوە دێن بۆی کە وەک پێشترش وتم یاڵا محەممەد وەرە بۆی وەک پێشترش وتم یعنی کۆتایی بە خۆپشاندانەکە بێ ناڕزایەتەکان کە تا ئێستا تەشەنەی سندوو تا ئێستا هەبووە کۆتا یاڵا محەممەد کۆتایی پێ بهێنرێت بێگومان. و لە دیمەنی زیندی تەماشا دەکەن تەماشاوانین هێژا ji taxa Rehîmawa ew taxa ku xwepêşandan lê çêbûye û hevkarê min Herdî Mihemed li wê derê romal dike li gel kameramanê xwe dîmenên zindî ji nava wê taxa xwepêşandanan ji nava Kerkûkê tîne ser ekranên Rûdawê ev dîmenên zindî ne dibînin îro xwepêşandan çêbû li dijî girtina riya di navbera Hewlêr û Kerkûkê de Tirkmen û Erebên ku li wê derê ne ew rê girtibûn nedixwestin xelk biçin cihê xwe yê kar nedixwestin Kurd biçin. Mala xwe xelkê me li wê derê jî gotin em vê yekê qebûl nakin. Yanî em vê neheqî qebûl nakin. Ew jî derketine xwepêşandanan û xwepêşandan kirin. Heta niha jî ev dîmenên zindî ji we re tên pêşkêş kirin. Rûdawê jî rûmal kir, dest bi rûmalê kir. Muhammed Şiya Sudanî Serokwezîrê Iraqê jî îşev got pêwîst e li Kerkûkê çûn û hatin were qedexekirin. Ev dîmenê zindî ji Kerkûkê ne, daxwaz kir ku aramî pêk were û ji hêzên emnî xwest ku aramiyê biparêzin. Belê temaşevanên hêja ev romala me ya xwepêşandana Kerkûkê bû bêguman piştî ku xatir ji we bixwazim şaho tê wê şaho jî berdewam bike. Lê di headlineên di sernûçeyên me yên Bultena Rojava de me îro Bultena Rojava xiste xizmeta xwepêşandanên Kerkûkê. Min ji we re got droneke Tirkiyê otomobîlek li ser riya Dêrîk û Girkêlegê bombebaran kir hemû kesên ku tê de bûn di wê otomobîlê de bûn canê xwe ji dest dan. Li gor medyaya nêzîkî Hêzên Sûriya Demokratîk HSD ev dîmenê wê otomobîla ku Tirkiyê bombebaran kir berî werim stûdyo. Îro êvarê li nêzîkî gundê Dugirka, gundekî di navbera Dêrîk û Girkê Legê de ye, ew otomobîl li wê derê hatiye bombebaran kirin. Otomobîla ku hatiye bombebaran kirin modêla wê Jeep bûye. Heta niha hejmara kesên ku di wê otomobîlê de bûn nasnameya wan nediyar e û çend kesin jî nexuyaye, nehatiye eşkerekirin. Vê ji we re bêjim, ne Rêveberiya Xweser, ne jî hêzên asayîşê, ne jî Tirkiyeyê di derbarê vê bomba barana vê otomobîla Jeep de tu daxuyanî nedane. Fermandariya Giştî ya Hêzên Sûriya Demokratîk HSD bi daxuyaniyeke ragihand ku şerê li Dêrezorê çêdibe, şerê wan û çekdarên ser bi Tirkiye û rejîma Sûriyê ve ye. Fermandariya Giştî ya Hêzên Sûriya Demokratîk, HSD, got, Aliyên dijber dixwazin aloziya li Dêrezorê weke şerê Kurd û Ereban bi nav bikin lê tiştekî wiha tune ye got. Dibêje Tirkiye dagirker e û çekdarên wê dixwazin şerê li Dêrezorê weke fersendekê ji bo xwe bi kar bînin. HSD got, Çekdarên ser bi Tirkiyê ve Ji pênc aliyan ve êrişî Encûmena Serbazî ya Minbicê kirin. Şervanên Encûmena Serbazî ya Minbicê jî bersiva wan çekdarên murtezeq dan û hemû êrişên wan têk dan. HSD bang li gelê herêmê kir ku bi fitne û pîlanan neyên xapandin. Dibêje şerê ku heye di navbera HSD wan çekdaran de ye ku Tirkiye û aliyên emnî îstixbarata Sûriyê piştgiriya wan çekdaran dike. Hêzên Sûriya Demokratîk dibêje şer ne di navbera HSD û eşîretên Ereb de ye jî wan ji bo rizgarkirina Dêrezorê jî ji çekdarên DAIŞ'ê gelek qurbanî dan. Ev daxuyaniya Fermandariya Giştî ya Hêzên Sûriya Demokratîk HSD bû. Xatir ji we dixwazim mala we ava we temaşe kir û heta sibe saet heft bi xatirê we ji bîr nekin saet heşt şaho bultenê pêşkêş dike û romana xwe pêşandana Kerkûkê berdewam e. Nûçe bi sponseriya FIB.